دروازەی گەڕەکی حوسێن لە پارێزگای بەسرا بەم دیمەنە دەست پێکات. لە نێو گەڕەکەکە هەموو جۆرە ئاڵایەکە بینی، بەڵام هیچ جۆرە خزمەتگوزاریەکت بەرچاو ناکەوێت. لە دوای ساڵی 2023ەوە تا ئێستا 1000 خزمەتگوزاری بۆ ئەم گەڕەکە هاتووە. دانیشتوانی گەڕەکەکە خەڵکانێکی هەژارن، لەو کەسانن کە بەردەوام خۆپیشاندانەکەن بۆ خزمەتگوزاری و باشترکردنی ژیانیان. دۆخەکەمان زۆر کارە سادوارە. زۆرینەی خەڵکی نە خانەنشینی، نە هاوکاری، نە خزمەتگوزاری، هیچمان نییە. ئێمە لە دۆخێکی زۆر خراپین. دەبێت خەڵک لێمان تێبگات ژیانمان نەماوە، نەموچەمان ماوە و نە خزمەتگوزاریش. بەسرا بە شێوەیەکی گشتی خزمەتگوزاری تێدا نییە شارێکی وێرانە. تۆ سەیری بەرپرسەکان مەکە. خەڵکی ڕەشوڕوود زۆر ماندوو بێ خزمەت. حاجی جەبارە 6 ساڵ لە هەولێر ژیاوە، ئێستاش لە نێو گەڕەکی حوسێنیش دەجێیە. برادەرەکانمان کە دەچنە هەولێر بەڕاستی سەریان سوڕ دەمێنێ لەو خزمەتگوزاری و پاکوخاوێنی کە هەیە لەو شارە. کە دەچیتە هەولێر دڵخۆش دەبیت کە شارەکە دەبینیت. کێشەی سەرەکی خەڵک لێرە بۆتە ئاوی خواردنەوە. ئەمە جگەلەوەی کە ڕۆژانە تەنها 4 کاتژمێر کارەبایان هەیە. ئەم گەڕەکە لە بەسرا ناوی گەڕەکی حوسێنە. دانیشتوانەکەی دەڵێن دەبوو ئێستا یەکێک بێت لە خۆشترین گەڕەکەکانی بەسرا و تەنانەت عێراقش. بەڵام دیمەنەکان دیارن کە چیگەڕەکێکی وێرانەیە. ئێستا پرسیارەکە ئەوەیە، ئایا ماگەر حاڵی گەڕەکی حوسێن بێت لە بەسرا، کە ناوێکی پیرۆزە لای شیعەکان، دەبێت حاڵی گەڕەکەکانی دیکەی بەسرا چۆن بێ و چ جۆرە خزمەتگوزاریەکی تێدا بێت. لە زۆربەی گەڕەکەکانی بەسرا هەمان دیمەن دووبارە دەبوونەوە. ڕۆژانەی بەرەمێنانی نەوت لە پارێزگای بەسرا زیاتر لە 3 ملیۆن بەرمیلە، بەڵام ڕێژەی هەژاری لەو شارە لە 140. ئەمەش دۆخی خزمەتگوزاریە لە شارەکە. سۆران کامەران، کوردستان 24، بەسرا.